لە 2016 و 17 و ئەویشەی خوێنی. لێرە بازاڕی ئەوەی هەموو تەیرە و یعنی لۆ نمونە تەیر حبە و کۆکتێل ئەو شتانە مەرغوبی چیلێ و ئەوانە تەیر حبن، ئەوانە دوو نەعی سێ نەعی و چار نەعیان هەیە. ئەوانە ئێستا ئەوانە احتیادی نەتێرە، یعنی تەیرێکی احتیادیە، زۆرتیان بە 20 هەزاریە. تەیر حبە بازاڕی باشە، خەڵک مراقی شتانە ڕاگرن، غەندورەیە شتێکی باشە. کۆکتێل ئەو شتانە ئەوانە مەرغوبن لە بازاڕێ. کۆکتێلی سپی مەرغوبە باش، ئەوان زۆرتیان 300 و 400 و. گورجی ڕووسیمان هەیە، گورجی خۆماڵیمانیش هەیە، مەیمونە و سمۆرە و شتانەیە. بەخوای پیاوان زۆربان لۆ ئەو تەیرانە و کۆکتێل و ئەو شتانە و ئافرەتانی زۆر بەکەفیان بە پشیلە و ئەو شتانە بە و سمۆرە و کەروێشک و شتانە ئافرەت کەفیان بۆ. ئەو کەروێشکانە ئەوانە گەورەنەوە لۆ سەربڕینێنەوە لۆ فەرخەوە ئەو شتانەیەوە زۆر تێبەن ئەکەنە لۆ فەرخە و شتی و لۆ سەربڕینێ بەکاردێ، لۆ نەخۆشی و شتانە ئەخورێت و خەڵک مراقی و باڵندێ و مەیمونە و گورگە و ئەو شتانەیە. بازاڕەکەی باشە و دوکانەکەش یعنی دوکانەکە گەورەیە، لەبەندە خەڵک مراقە و شتی باشی تێدا. پیشەم پۆلیسە بخۆم، بەڵام وەکو خولیا زۆر حەزم لێیە لە پەلەوەر، مەسەلەن بە زۆری مریشک. جا مریشکیش نەوعی هەیە، شامی هەیە، براهمای هەیە، کوردی هەیە، ئەنواعە تەبیعەتە. بەس ئەمن هەر لە منداڵیەوە خولیام بۆ ڕامگرتێ و هەر هەم بووە شتەکە پێم جوانە و سەبرم پێوە دێت، خاسەن ئەو کاتانەی کە لە دەوام دێمەوە دوای دەوام ئەچمە ناویان سەبرەکی زۆرم پێیانەوە دێت. خواستی لەسەرە خەڵک زۆر لێ ئەکڕی، بەڵام وەکو ئیستیفادە برێ ئیستیفادەکی وای نییە.